سڵاو لە هەموو هاوڕێیانی بەخێوکەری باڵندە، چاوی هەمووتان ماچەکەم. بەڕێزان، زۆرێک لە بەخێوکەرانی باڵندە پرسیاری ئەوەکەن بۆچی مێیە بە پلەی یەکەم، ئینجا نێرەش لە کاتی جووتکردنە یاخود بوونی بێچووە، جووتکردن بێبوونی بێچوو پەڕی دەوری دەموچاویان یاخو ملیان یاخو سەریان ئەڕوتێتەوە. تەبەن چەند هۆکارێکی زۆر سەرەکیە کە ئێمە هەوڵین بە خێرایی باسی بکەین بۆی ڤیدۆکە زۆر درێژ نەبێ. بەڕێزان، یەکەم شت، یەکەم هۆکاری سەرەکی جووتکردنی زۆرە. یعنی کاتێک تۆ باڵندەیەک با بڵێین زیاد لە دوو جار بۆ سێ جار، یعنی لە سێ جار زیاتر جووتی ئەکەیت، ئەو با بڵێین باڵندەیە تووشی نەقس ئەبێت، یەعنی تووشی ئەوە ئەبێت نەقسی هەبێت لە ڤیتامینات و لە کانزاکانە، لەبەرئەوە ئەو باڵندەیە با بڵێین دەور با بڵێین پەڕی ملی یاخود سەری لێ ئەڕوت بڵێین ئەوەرێت. لەبەر ئەوە کە یەکێک لە هۆکارە سەرەکیەکان هێلکە زۆرکردنە لە مێیە، زۆر تسینە لە نێرە، زائیدەن زۆر بێچوو بەخێوکردنە کە تووشی ئیرهاقە بێت، کە ئەو تەیرە با بڵێین هۆڕمۆنی تێکەچێ، هیلاکە بێت، کاریگەری ڕاستەوخۆی کە یەکێ لەوانە ئەوەیە کە با بڵێین پەڕی سەری و یا با بڵێین دەوری ملی ئەڕوتێتەوە. زائیدەن یەکێکی تر لە هۆکارەکانی کە نەقسە، کە ئەم تەیرە خۆی هەر لە ئەسڵا نەقسی هەبووە، کاتێک کە بەخێوکەرەکە جووتی کردووە وەکو پێویست ئەوەی باڵندەکە پێویستیەتی بۆی دابین نەکردووە لە خواردن، با بڵێین کە ئەڵێین خواردن مەبەستمان تێکەڵەی سەرەکیەکەیەتی لەگەڵ خواردنی تەواوکەر، لەگەڵ ئەوەی کە پێویستیەتی لە ڤیتامینات و لە کانزاکان، ئەمانەی بە تەواوەتی وەکو خۆی بۆ دابین نەکردووە، بۆیە ئەو تەیرە زۆر جار لە یەکەم وەجبەشا تووشی ئەو کێشەیە بێت، یانی زۆر جار هەر یەکەم وەجبە کە لێی ئەگیرێت تووشی ئەو کێشەیە بێت ئەو تەیرە. لەوەش کە هۆکاری کەش هەیە، لەوانەیە هۆکاری ئەوە بێ ئەسپێ بێت، کە باڵندەکە ئەسپێ هەبێت، کە ئەمە زۆر بە دەگمەن وای لێکات، چونکە ئێمە هەموومان ئەزانین خۆ باڵندە دەنوکی ناگاتە سەری یاخود ژێر ملی با بڵێین بیخورێنن تا بڵێین بەخوران وای لێت. کاتێک کە تەیرەکە بێچووی زۆرە بێت، لە ڕادەی خۆی زیاتر بێچووی پێ بەخێو ئەکرێت یا هێلکە زۆر ئەکات، کە بە تایبەتی هێلکەکردن ئەبێتە ئەو هۆکارە. هەنێ پەڕی وردی دەمی دەوری دەمی هەیە ئەوەرێت، ئەمەیان جیاوازە، ئەمەیان جیاوازە و پەیوەندی ئەگەر ئەوەی باڵندەی بەخێو کردبێ کۆتر بێت، لە کۆترا پێستەکەی دەوری دەنووکی مێکە یا نێرەکە وەکو خوساننێکی لێت، ئەمان جیاوازە بڵێین ئەمانێ. بەڵام ئەوەی کە پەڕی مل و سەر ئەوەرێت، وەکو وتمان هۆکاری سەرەکی هێلکە زۆر بەخێوکردنە، هێلکە زۆرکردنە، پێکردنە، بێچوو زۆر پێ بەخێوکردنە لە حەدی خۆی زیاتر، کە لە هەمووشی ئەوانە گرنگتر نەقسە. ئێستا بۆ نمونە ئەم جووتە چوار بێچووشیان لەبەرایە، ماشەڵا ئەمە چوار بێچووشیان لەبەرایە. ئەمەش دایکەکەشێتی بۆی بیبینن، ئەمەش دایکەکەیەتی. هەرڵێ ئەو ڕۆژ یەکەم ڕۆژە کە جووت کراوە، چونکە ئەوەی پێویستە باڵندەکە لە بەردەمیایەتی، ئەمە مێکەیە، ئەوەی پێویستە لە بەردەمیایەتی. ئەگەر ئەم مێش ئەگەر من چوار جار جووتی کەم بۆ نمونە، بە تەئکیدی یەعنی من ئەوە گەرەنتی 100% ئەوەی کە پێویستە بیرێتێ لە خۆراک و خۆراکی تەواوکەری با بڵێین کە بە مەزبووتی بیرێتێ و شتی باشی بیرێتێ، ئەوەی کە پێویستێتی با بڵێین ئەم تەیرە کێشەی نابێت. تا سێ جاریش جووتی کەی، چ نێرەکە چ مێیەکە، کێشەی نابێت، هیچ کێشەیەکی نابێت. بەڵام ئیتر لە دوای ئەوەوە با بڵێین هۆڕمۆنی تێگەچێ، ئەگەر بوو بە چوارجار، لە چوارجارە. ئێستا گەر سەیری ئەم دوانەش کەین، پەڕی دەنووک دەوری دەنووکیان کاڵ بۆتەوە لەبەرەوەی خواردنیان ناوە، بەڵام وکو ڕووتاندنەوە ناڕووتێتەوە، چونکە نەقسی نییە ئەم تەیرە، هیچ نەقسێکی نییە. ئەوەی پێویستە لەبەر دەمیایەتی، ئەوەی پێویستە ئیراوێتێ، کە لە دوای ئێمە وتومانە لە دوای یەکەم وەجبەوە کە بێچوەکان تەمەنیان گەی، کە یەکەم جار بێچوی ئەڵێنا لە حەوتەم ڕۆژەوە ڕۆژێ ئەبێ ڤیتامین ئی بیتێ، ڕۆژێ دی سری، زایدەن خواردنە تەواوکەرەکانی کە ئەبێ بیرێتێ، کە لاموشی گرنگتر وتومانە تۆوی چەکەرەیە. تۆوی چەکەرە زۆرترین ڕێژەی کالیسیۆمی تیایە، ڤیتامیناتەکانی تیایە، کانزای تیایە، کە ئەم تەیرە سوودی لێ ئەبینێت. کە ئەم تەیرە سوودی لێ بینێ. بەڕێزان هەچ بەڕێزێک هەچ با بڵێین پاک و تەمیزی تەبان لە سەروو هەموو شتێکەوەیەتی کە پاک و تەمیزی با بڵێین تەیرەکان ڕابگیرێت بە شێوەیەک بە شێوەیەک کە بەردەوام حسابی ئەوە بکەین ئەم تەیرانە بە تایبەتی ئاو پاک و تەمیز بن. هەچ بەڕێزێکیش هەچ پرسیارێکی کەیەبێ من لە خزمەتام هیوادارم توانیبێتمان سوودێ بگەیەنین خواتان لەگەڵ.